وەرە بۆ سەوزەی جوان وەرە بۆ تەڕەتیزە بۆ کەوەر بۆ کەرەوز سڵە ماشەڵڵا لەو تۆڵەکەیە وەرە بۆ توری جوان بۆ سێوی لوبنان ماشەڵڵا کاروانکەرەکەی بەخێر بێتەوە سەرچاوەکەم. ئەوە تور بە چەنە؟ تور بە پێنسە بە ساقە بە. پێنسە؟ ئەی بە 250 نابێ؟ نابێ کوڕم 450 لەسەر خۆمە. ئەی ئەکرێ 250 ی بەمێ لەگەڵ لەبری 250 کەی تر زانیاری بەمێ؟ بۆ تۆ تەواوی شێتی هاری زانیاری چیمەیتێ کوڕم کە پارە و پێ نەبوو زانیاری چییە تورێکی قوڕاوی ناهێنێ نەگبەت. کە پارە و پێ نەبوو زانیاری چییە تورێکی قوڕاوی ناهێنێ نەگبەت. کە پارە و پێ نەبوو زانیاری چییە تورێکی قوڕاوی ناهێنێ نەگبەت. کە پارە و پێ نەبوو زانیاری چییە تورێکی قوڕاوی ناهێنێ نەگبەت. مامۆستا گیان ئەمە سجلی نەهاتووەکانە بەڵام نازانم ئەمڕۆ بۆچی کاوە مەجید نەهاتووە؟ کاوە نەهاتووە؟ ناوەڵا. کاوە تەلەبەیەکی زۆر زیرەک و ڕێک و پێکە ئەبێ بۆ نەهاتبێ؟ وەڵاهی منیش پێم سەیرە چونکە کاوە زۆر چوست و چالاکە بۆچی نەهاتووە ئەوەیان نازانم. عەلاکول مامۆستا گیان باش دەستت خۆش بێ. زۆر سوپاس. تەچاو. کورە پێشم خۆ نارەسێت ئاخر لەناو مەکتەبا جگارە خوراوە؟ بەخۆ جگەرەم نەخواردووە. وەڵا من لەناو جانتاکەی خۆتا پاکەتە جگەرەکەم دەرێنم. بەخۆی ئەلەند. ئەلەند؟ ئەگەر ئاوا کێشی بەدەمیان ناژمێرم چونکە لێیان قەدەغە کراوە پێشم کەوە با بڕۆم بۆ لای مودیر. مامۆستا بۆ کێم دەبەی؟ بۆ ژووری مودیر. بەخۆم نەبووم جارێکەوە ناکەم. ها یانی ئیعترافە کرد هی تۆیە ها؟ ئەگەر کێشی بەدەمیان ناژمێرم لێیان قەدەغە کراوە ها پێشم کەوە پێشم کەوە بڕۆ پێشم کەوە جگەرە ئەخۆیت؟ ئەم کاتە باش مامۆستا. ئەم کاتە باش مامۆستا. ئەم تەلەبەیەم هێناوە یەک پاکەت جگەرە ناو جانتاکەیە. نە بابە. بە قەبری باوکم. کورە تۆ جگەرە بۆ خۆی عەیب ناکەی؟ ئەوە چەند جار پێم وتی جگەرە مەخۆ؟ ها؟ ئەمە دووەم جارە سێیەم جارە من بە تۆ ئەڵێم. جا مامۆستا بۆ مەعلومات ئێمە چەند جار ناردوومانە بە دوای باوکیا باوکی نەهاتوو هەر دایکی هات. نابێ ئەبێ باوکی بێ. ئاخر دە نایەت. بۆ؟ زانی بۆ؟ ئەگەر دایکی لای باوکی باسی کا بڵێ کوڕەکە جگەرەی پێ گیراوە لێیەیات و ئاژاوە دروست ئەبێ لەبەرئەوە بۆیە پۆشێت و هەسە بەخێر بێتەوە بۆ موشکیلەکەی. ئاخر بۆیە حاڵی پەروەردەمان ئاوا جوانە من خۆم یەم بۆ لای باوکت تێگەشتی بڕ دەرەوە. ئەی یەڵا مامۆستا ئیش نەبوو؟ نا مامۆستا گیان ئیشم نییە بەڵام ئەو کوڕە بۆ نەهاتووە کاوە تەلەبەیەکی زۆر مەتیع و زیرەکە. کاوە مەجی خۆمان؟ بەڵێ. جا خۆ زیرەکترین تەلەبە هەبێ لەم مەکتەبەیا کاوە مەجیدە وەڵاهی نازانم بۆ نەهاتووە. مامۆستا گیان بزانە سۆراخێکی ناخۆی؟ مامۆستا جارێ سۆراخ ناخۆی خۆ خەیار نییە بڵێ سۆراخێکی بکە. ئێ دەبەر فەرقی چیە ماڵە ئاوێ سۆراخێکی بکە. دە باشە من خۆم سەرێکی لێ دە باشە گیان. ئیش نەبوو مامۆستا؟ نا مامۆستا گیان خواحافیز. بەڕێزم باشی؟ بەخێر بێی. ماڵی کاوەیە؟ بەڵێ. لەوێیە؟ بەڵێ فەرموو. بەڵێ. کاوە لە ماڵە؟ بەڵێ. من مامۆستای کاوەم. جا دوو ڕۆژە نەهاتووتەوە بۆ مەکتەب وتم بزانم هۆکارەکەی چییە. وەڵاهی لە ماڵەوەیە بڵێم چی بەخوا زۆریشی پێڵێن ئەڵێ ناچمەوە مەکتەب نازانم کێشەکەی چیە مات و مەلول بە مامی متۆ بە خاڵی قسەی بۆ کەین چی دەیە بۆ دەکەین بە قسەمان ناکەوڵێ ناچمەوە ناچمەوە مامۆستا گیان. ئەی ڕوخسەت هەیە من بیبینم؟ بەسەر چاو. بەس ئەگەر بکرێ هەر خۆم و کاوە قسە بکەین مەمنون ئەبین. وەی بەسەر چاو فەرموو دە فەرموو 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 فەرموو. فەرموو. کاوە گیان مامۆستا گیان. دانیشە باوکی من دانیشە. بەخێر بێی. باشی کوڕی من. قوربانم. کوڕەکەم تۆ دوو ڕۆژە بۆ نایەی بۆ مەکتەب؟ مامۆستا بێزار بووم وەڵا. کاوە گیان تۆ یەکێکی لە تەلەبە زیرەکەکانی من ئەو قسەیە چۆن ئەکەی؟ مامۆستا گیان بەخوا تاقەتی مەکتەبم نەماوە. ئاخر بۆ بێزار بوویت لە چی بێزار بوویت؟ مامۆستا مەکتەب ئیسفادەی نییە. کاوە حەیف حەیف گوێم لەو قسەیەی تۆ بێ چۆن ئیسفادەی نییە کوڕم؟ مامۆستا خەڵک وا ناڵێ. خەڵک ئەڵێ چی؟ دوێنێ لە بازاڕ بووم مامۆستا ئێ؟ ویستم دەسکێک تور بکڕم کابرا وتی بە پێنسە وتم بە 250 بمەرێ لەگەڵیا زانیارییەک تێمێ وتی زانیارییەک توری قوڕاوی نایەنێ. کاوە گیان بۆ شتێک هاتووم بۆ لای تۆ. بڵێ مامۆستا گیان. لەبەری خۆم مەجالم نییە گەر عەزێت بکێشیت ئەو مستیلە ئاڵتونەم بۆ بەری بۆم بفرۆشیت. ئەی خۆ بۆ نابێ مامۆستا. مەجالەکەم تۆزێ کەمە لەبەر دەرس و دەور. لە خزمەتا مامۆستا ئەی قسەی تۆ بێ بەسەر چاو. چاوو خۆش بێت کە فرۆشتت سبەینێ نیوەڕۆکەی پارەکەی بۆ بێنە بۆ مەکتەب. بەسەر چاو. چاوو خۆش بەسەر بێت. چاو مامۆستا. مامۆستا مامۆستا. مامۆستا گیان باشی؟ هاتیتەوە؟ ئەرەوەڵا. ئەی دەستێ خۆش بێ چەنی کرد؟ پێنسە هەزار. پێنسە هەزار؟ ئەرەوەڵا. پارێکی باشی کردوە لە کوێ فرۆشتە؟ لای زەرەنگەرەکە. ئێ کوڕم بۆ زەرەنگەر بۆ نەبرد بۆ تور فرۆشەکە؟ ئەی مامۆستا تور فرۆش لە زێڕ و ئاڵتون چوزانێ؟ ئەی ئافەرم منیش ئەوە مەبەستەکەم بوو قەدری زێڕ لای زەرەنگەرە ئەمە هەدیەی مامۆستای خۆتە لە سبەینێ شەویتەوە بۆ دەوام.